تویسە ئەم شتانە ئەفرۆشی لێرە شکری خواکەی لەسەر ئەو نیعمەتانەی قوربان گیان ئەبێ سەبر بگرم ئەبێ شکر بەر ئەبێ شکرانەی نەعمەتی خوای بکەم قەت شکرانەی نەعمەتی خوای تەواو ناکەم بۆ خوای من زۆر داگیرم تەواو نییە شەکرەمە نەخۆشم بەو نەخۆشیش ئەوە ئەم ئیش و کاسبیە دای چی بکەین کاکە شکرانەی نەعمەتی خوای حەمد و سەنا بۆ خوای کە شکر خوای گەورە دەست و کاس و چاوی داوینێ و ئەمیشەیە پێک من بۆ خۆم بیرم لێ داوە دوو بیرم لێ داوە ئاوەکەی لەسەرەوە بووە دفنم نەکردووە هەتا ئەم ساڵیش ماڵات و عەشامەت و دەعبای شێوی لێی خواردۆتەوە ئەم ساڵ وشکی کردووە پێشم ناخۆشە وشکی کردووە هەچی جەنگە خەسارەم لێ کەوتووە بڵان پێشم خۆشە کە ئاوەکە خوراوەتەوانە و خێرەکەم دەستکەوتووە ئەبێ شکر و سابیر بی بە هەموو نەعمەتەکانی خوای ئەوەی کە خوا بۆی داناوی ئەبێ پێی شکر بی ئەبێ پێی سابیر بی ئەبێ سوودەی سەهوبەری ئەبێ شکر ئەبێ دایمەن لە شکری خوایە بی